بله وەک پێشتر قسەم لەگەڵ هەندێک شانە کرد باسیان لەوە کرد کە لە ماوەکانی رابردوودا ڕۆژنووسی پرۆژە یاساییەکان داوەتە پەرلەمانی کوردستان بۆ ئەوەی ماف و شایستە دارایەکانی پێشمەرگە دێرینەکان هەر هیچ نەبێ وەکو زیندانیانی سیاسی بێ لە هەرێمی کوردستان بەڵام باسیان لەوە کرد ئەو ڕۆژنووسی ئەو پرۆژە یاسایی کە دراوەتە پەرلەمانی کوردستان لەلایەن هەم سەرۆکایەتی پەرلەمانی کوردستان هەم لەلایەن فراکسیۆنە جیاوازەکان بژێخراوە و داواکاریەکانی ئەوان وە خۆی وەڵام نەدراوەتەوە تا ئێستا ڕۆژنووسی پرۆژە یاساکە نەچۆتە ناو دانیشتنەکانی پەرلەمان یان بەرنامەی کاری هیچ ڕۆژێکی پەرلەمانی کوردستان هەر بۆیە مرۆڤ بەشیشان لە بەردەم پارکی شانەدەر کۆبوونەوە و دواتریش بەڕێکەوتن بەپێ بۆ بەردەم لە بینای پەرلەمانی کوردستان ئەمانەی کە دەیبینن لێرەن هەمیان پێشمەرگەی دێرینن پێم خۆشە قسە لەگەڵ هەندێک شانە بکەم سڵاوتان لێ بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتانین قوربان ئێوە داوای چییەکەن بۆ لێرە گربوونەتەوە وەڵاهی وەکو پێشمەرگەی قەدیم و ئەوەی کە ئەو شتانێک کە پێشێل کرا لەو پێشمەرگا داوا لە حکومەت دەکەین ئەو پێشارکارە نەمینی حەقی پێشمەرگە و خانەنی چینەکان هەمووی وەکو خۆی بدرێەوە چییە مەسەلا ئەوەی کە ئێوە داوای ئەوەی ئەوە واقعی خەڵک پێشمەرگە چیە لەسەر حکومەت ئەوە بۆ دابین بکرێت زیاتر حقی بدرێت و خانی نشینی مەعاشی وە کاتی خۆی بدرێ پێشمەرگا مەقدور نەکرێ و حەقی خۆی پێ بدرێ ئەو شتانەیە سوپاس بۆ بەڕێستان قوربان سلاو لێبێت کاکە بەخێر بێین ئێوە بۆ لێرەن بۆ هاتوونەتە بەردەم ئێمە پێشمەرگەی گوڵانین دێرینیشمان لەگەڵێ ئیش بکەین کەش بشێنە لەگەڵدا من حەقیان خورای مافیان خورای دەمانەوێ ئەو حەقی ئێوە چییە کامەیە مافەکان وەڵاهی مافەکان یادەکەن تەسویر کردیان بچینە زەویە پلەدارەکان ئەملوکات چەند پلەم ڕاوەستایە لە بەچ پەککەوتەمە لۆ پلەم ڕاوەستایە ئەمل پەککەوتەمە پلەم ڕاوەستایە لەسەر چییە ئەوە چادەوە پلەمان ڕاوەستایە ئەمن بە حەقەت ئەمە قەدەم میان ئاقید بووم کاتی خۆی وەشیان یەکردین پلەشیان لێ خواردین داوا دەکەم لە پەرلەمان و سەرۆک و جێگرەکەی لەو ئەندەم پەرلەمانە بە ڕێزانە مار بە مار دەسوڕێن لۆ سەوددان و خزمەت کردینیان لێدادەنیشین بەس قاوە چایی دەخۆنەوە دەرکەشمان لێ ناکەنەوە دەگەشتی کە ئەوانەی دەرێن ئەوانەی دەرێن مەسەلەن داعش و مستەشار و ئەولا ئەولا ئەوە لە 1991 ئەوانە بەرەی کوردستانی هەمووی عەفو کرد کە ڕاپەڕین کرا کە ڕاپەڕین کرا ئەو قوتە هەم بەگەوان کرد تێگەشتی بەس غایە شخصی نەبی هەندێک کەسی شەیە کە بە پلەشی شایستە خانەنشین کرایە تەقەشی نەکردیە مەچینە پشت لە پاش کە زەمی حکومەت و پەرلەمانی یەکە ئەودا هەلایەنەک بی تێگەشتی بە ئەو کەسە بە ئەو فایدەی دەرینن بزانە چێتەوە کە عیلۆ کردیە چێتەوە کە عیلۆ کردیە بە ئیزراعات لەگەر ئەوتە مەکتەبی سیاسیە ئامن لیوایە فەرماندەیە هەرچی هەیە با ئیزراعاتی لەگە بکەن باشە قوربان دەست بەلای بەڕێزێکی دیکە سڵاو لێ بێ قوربانەکە هەڵا ئەمە بەس تەنیا ئەوەمان دەوێت داوای ئەو یاداشتە دایتمان ما دەکاتمان لە بۆ جێبەجێ بکەن هەر چی تێدایە یاداشت وەڵاهی نازم چی تێدایە باشە ئەوەی کە ئێوەی نیگەران کردووە زیاتر حاڵ و گوزەرانتان وەکو پێشمەرگەی دێرین چی بووە؟ وەڵا حاڵ و گوزەرانی پێشمەرگە دێرین باش نییە ڕاستی حادثی باشە هیچ بەسی باش نییە ئێستا پێشمەرگە دێرین هەیە 200 هزار مانش 250 هزار خێ وەسی باشە کابرا ئەوەندە سارە خزمەت کردێ بە 200 هزار خانم ئێستا ئەمە داوا دەکەن لەو یاداشتەکەن لەکرد جەنابیان پەرلەمانە چی تێدایە جێبەجێ بکەن و ماف و امتیازاتی پێشمەرگەی دێرینەوە هەر ئەوەندە هیچ کەمان نایە سنوور دیارە پۆلیسی چالشمەدنەکان لەبەردەم پرسمیانی کەس بەدەم داواکاری و گوتبوونەوەی ئەم پێشمەرگە دێرینانەوە هاتووە لە پەرلەمان تا ئێستا ئەوەی کە هەیە تا ئێستا کەس لە هەم پەرلەمانتاران هەم سەرۆکایەتی پەرلەمانی کوردستان هیچ کەسێک ناتوت ئێرە ئەمە ئاماژە بۆ بکەم کە ئەمە دەرگای سەرەکی بەردەم پەرلەمانی کوردستانە وەک دەبینن پۆلیسی چالەچەمەدنەکان لێرە وەستاوە لە بەردەم پێشمەرگە دێرینەکانی ئەوانەی کە ئێستا گرد بوونەتەوە لە بەردەم پەرلەمانی کوردستان بۆ نیەتی کە نابێ بچنە ناو سیاجیان بچنە ناو بینای پەرلەمانی کوردستان کاکە بەخێر بێ سەرچاو ئەو گربوونەوەی مە بەڕاستی یعنی هەمووی لە ئەنجامی نادادگەری ناعەدالەتی سیستەمی حکومڕانیە بەو ڕۆژیان گەیاندین مە هەموو لایەنەکان ئەو ڕۆک و پێشمەرگەی شاخ بەشدار بووینە کە بین پەیامەک دێنێ پەرلەمان پەیامەکەش لەسەر
پروژه یاسایک من دبوا پارلمان دو سال سه سال پیش است. چوشین مثلا چند جار من آخه شلسر. بالام اوان او پروژه یعنی اجیانو گذرانی پیش مرگی دمانه با یاسا بکره. چی دیده سی لبر او مقرره لبر او مسئول با خلشی پاره. که اوم لوگ دهان پیش مرگی استان نخوشه. هر لخو من لور رخ روی گلان. امکانیت نیه مثلا ما هاو کاریم که. لیرا براسی نعدالتیه دهان و صدان هزاران خلق بنای پیش مرگی کن خانه نشین کره مچرج ورگری او شر هم ولی صحصای پیش مدام آن اوانش رج بکرین و نمینن براسی نعدالتیه نعدادگریه لپس سیویک سر حکمرانی فرمو او پارلمان استاد و کرسیان دانا با آویان دانا با پیشوازیان لحمو پیش مرگی کرباب نکره استاد لیرا راستانه چاوروان دکن هت اوان دین توان دین چاوره کن چه بید نزام از ل پارلمان او برادران جیگرا لجنه کاروباری پیش مرگی هیچی بله بهروز پاره که هات نیره عینم ومشه والا گر فراکسیونی پارتیوی که تی دانشتین که او پروژه یاسایی پیشمرگانی شاخ جبه جبه کن بداخل وعدی چی و نده ملامو تین ایما که پروژه یاسایی کش جبه جبه کن برای لسب دین حکومت لوای جبه جی نکن مدان ناکری شرما با پارلمانی که حکومتش گوره با خیون شهید و با پیشمرگا حتا تبرهم دیان پروژه یاسا درست بوا ایسا پروژه یاسای پیشمرگا جبه جناگه ما پی شهید چیه؟ ما پی زندانی سیاسی چیه؟ ما پی نامانه مسیری هم پیشمرگانه بکنید دست شخص هوا بانی هر شخص که حتا سر حکم حکمت پی بکا اما نابه دمانه پروژه یاسایی بوی استان رونه بس امرو دبیل پرلمان سنور اوی که امان دانوید هر بله. موچا امتیازی با پیشمرگی دیرین هبید دانوید با یاسا رگ بخرید ولی رگی پرلمانی کروسان هوا اما بکرید او کوی که شخص رول نبینی لوی که امتیاز بداتا چه لناو حزب کنده اوی که امان داوان کروه وقت دلن دو با سه ساله داوان کرو پروژه سامان داو تا پارلمانی کوردستان بلام تا ئێستا بێدەنگیان زۆر باشە دەستخۆش بەهرۆس لە بەردەم پارلمانی کوردستان و لەگەڵم بووی